لە ئۆفیسی ئیستانبول، گروپی چاودێری هەڵبژاردن لە ڕێکخراوی تورکیا گونوللەری سەرقاڵی کارکردنن، ستافە خۆبەخشەکان دائەمەزرێنن تا ڕوون بێت لایان کەسی پێویستیان لەبەر دەستە بۆ چاودێریکردنی هەڵبژاردنە گشتیەکانی تورکیا. ئێستا لە 81 شاردا سیستەمی شوێنی دەنگدانەکە ڕێکدەخرێت، لە هەر قوتابخانەیەک کەسێکی ڕێکخراوەکەمانی لێدەبێت، پێویستمان بە 200 هەزار کەسە، بەڵام هێشتا نەگەیشتووینەتە ئەم ژمارەیە. گرووپەکە لە رێگای تەلەفیزیۆن و ڤیدیۆی ئۆنلاین و زوومینەوە کۆبوونەوەی رووبەڕوو بە کارمەندەکان دەکەن و رایانەهێنن، چاودێرەکان فێرەکرێن کە چۆن ژمارەی دەنگدان لە بنکەکانی هەڵبژاردن کۆبکەنەوە بۆ ئەوەی دڵنیابن لە وردیی ئەنجامە فەرمییەکان. وەک گەنجێک ناتوانم بەو شێوەیە بژیم کە خۆم دەمەوێت یا بەو چەشنەی ئارەزووی دەکەم، هەربۆیە وەک ئەرکێکی سەرشانی خۆم لێرە دەبم تاکو سندوقی دەنگدان بپارێزم. چونکە بۆشایی ئەمنی زۆرە. ڕاپرسییەکان ئاماژەن تا دێ هەڵبژاردنی سەرۆکایەتی و پەرلەمان توندترەبێتەوە، حکومەت دەڵێ هەموو هەنگاوێک نراوە بۆ مسۆگەرکردنی دەنگدانێکی دادپەروەرانە، سەرەڕای ئەوەش بەرپرسان دەڵێن هێشتا نیگەرانن لەبارەی ئاسایشی دەنگدەر. ئەم ڕێکخراوە تیمێکی پارێزەری دامەزراندووە کە هاوکار بن لە چاودێریکردنی دەنگدان، تەنانەت خۆبەخشەکانی ڕەوانەی ناوچەی هاتای شوێنی بوومەلەرزەکەش کردووە. ئەوانەی لێرە ماونەتەوە نیگەرانیان هەیە و دەڵێن بیر لەوە دەکەینەوە کە دەنگەکانمان دەدزن. پێی سەیرە کەسانێک هەبن کە دەنگەکانیان بپارێزن. وەک خۆبەخشەکان هەرچی لە تواناماندا بێت دەیکەین تا هەڵبژاردنێکی بێ غەل و خەش بکرێت. لەم ناوچەیە 1000 چاودێرمان داناوە. چاودێران ڕۆڵی ڕێکخراوی تورکیا گونوللەری و ئەوانەی دیش کە چاودێری هەڵبژاردنەکانیان کردووە بەرز دەنرخێنن، ڕۆڵی سەرەکیان هەبووە لە یارمەتیدانی ئەوەی دەنگدانی ساڵی 2019 بە شێوەیەکی دادپەروەریانە هەژمار بکرێت، بەتایبەتی لە هەڵبژاردنی شارەوانی ئیستەنبوول کە گەورەترین کێبڕکێی لەسەر بووە. دەرئەنجامی ئەوەش پارتەکەی ئەردۆغان هەژموونی دەیان ساڵەی بەسەر ئەو شارە بەرفراوانەدا لەدەستدا. لەگەڵ پەرەپێدانی بانگەشەکانی هەڵبژاردنی لایەنەکان، چاودێران پێیان وایە چاودێریکردنی هەڵبژاردنەکان دەتوانێت ڕۆڵی سەرەکی بگێڕێت لە دەرئەنجامێکی دادپەروەرانە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، بۆ ڕاپۆرتی دۆریان جۆنز لە ستەنبوولەوە.